چیرۆکی دۆزینەوەی خۆم و فرێدانی ماسکەکەم. نووسینی هیوا کوردە. من پەیمانم تەمەن 37 ساڵە وا بۆ 14 ساڵیش ئەچێ فەرمانبەرم لە فەرمانگەیەکی حکومی دەوامەکەم. ئەمڕۆ زۆر بێتاقەت بووم، بێحەوسەلە و لەژدا هێزراو بووم. حەسم بە تەنیاییەکی زۆر سەیر دەکرد. هەرگیز حاڵەتی وام بە خۆمەوە نەبینی بوو. وەک بڵێ لە خەوێکی زۆر درێژدا بوو بووم و بە خەبەریان هێنابمەوە. لە پڕێکدا دەتوت تۆ هێناوتە بۆ چەند ساتێک کارەبایەکت داوە لە دەستەم. هەموو گیانم کەوتە لەرزە و کەوتم. زۆر سەیر و نامۆ بوو. دڵم خورپیەکی پیاهات و مێشکم کەوتەوە کار و ڕای چڵەکاندم. هەزر و بیرم وەکو شەمەندە فەرەکۆنەکان بە خێرایی کەوتەوە کار. لەوەی کە بەسە ئیتر بە ئاگا بێمەوە لەو خەوی خەفڵەتە، بەهێندە درۆ لەگەڵ خۆم و خەڵکیش دانەکەم. ئەم پەردەپۆشی و خۆشاردنەوەی تاکەی تاریکی مەحکومی ژیانم بکەم سەر ڕای ئەوهەموو ڕۆژەڕوونە. بۆچی دەبێ بژاردەیەکی بێئاکام بکەم بە لۆگۆ بۆ ئامانجی ژیانم؟ تا ئێستا چیم دەستکەوتووە؟ لێرە و چەند پرسیارێکم لا دروست بوو. ئەرێ پەیمان، بەڕاستی تۆ چیت داوە لەو هەموو شەشاردنەوەی و ماسیکردنە؟ ئەم درۆیانە لە پای چی و بۆچی؟ ئەمە کۆتاییەکەی چی دەبێ؟ بۆچوێ دەبە؟ وەڵامەکانت چی دەبن؟ ئایا زمانت گۆ دەکا وشەکان ڕیز بکەی؟ ڕوودێ ڕۆژێک لە بەرامبەر خودادا چاو هەڵبڕی؟ لەبەر ئەوە بوو یەکەم جار بڕیارمدا کە سپەی نەچوومەوە فەرمانگە، هیچ جۆرە ماکیاجێکی بۆ ڕوخسار و زمانیشم نەکەم. جلێکی سادەش بپۆشم، چونکە پێشتر هەرگیز لەبیرم نایە. ڕۆژێک لەبیرم نایە بی ماکیاج و جلی ئاڵەواڵە چوومە فەرمانگە. بەسپێنێدا چوومە فەرمانگە، هەر لە پرزگەوە کە بینیمیان وتیان بەیانیت باش پێمان خەن. ئەوە خێرا چیتە؟ خۆ هیچ نەبووە. نەخۆشنی؟ تەنها وەڵامی سڵاوەکەم دایە و بە ڕاڕەوەکەدا ڕۆیشتم. بە هەمان شێوە کارمەندانی ڕاڕەوەکەش پرسیاریان دەکرد و بە سەرسوڕمانەوە لێیان دەڕوانیم، وەکو شێتێکی نامۆ ئەجایبیان بینی بێت. هەتا لە ژوورەکەی خۆمدا گیرسامەوە. لە هەموو لایەکەوە لێیان دەڕوانیم و لێویان هەڵدەقورتاند و دایان چرپان بە جووی یەکتردا. کە دانیشتم هاوڕێیانی ژوورەکەشم بە هەمان شێوە کەوتنە سەیرکردن و پرسیارکردن لێم و زیاتر لێم نزیک بوونەوە. وتیان پێیمان خان، ئەو بۆچی بێتاقەتی؟ ڕەنگت لەبەر بڕاوە. هیچ هۆکارێک هەیە؟ هیچێکی خراپ ڕووی داوە؟ بێدەنگ بووم، وەڵامم نەبوو، چونکە لەو هەموو پرسیارە نامۆ و توێڵەکدارانە زۆر نیگەران بووم. ڕازاوی هاوڕێم زیاتر لێم نزیک بووە. وتی پێی گیان چی هەیە؟ چی هەیە پێم بڵێ؟ خۆ من و تۆ هاوڕێ و خزمی یەکتریشین، هیچم لێ مەشارەوە. هەر سەیرم کرد و هیچم نەوت. بێدەنگ بووم، زۆر زیاتر لەوپڕ بووم، چونکە ئەو بەخێرە خزمیشم بوو. زیاتر ئاگای لە ژیانم بوو. تا ئێستا بۆ تەنها جارێکیش لە حاڵی نەپرسیوم. لە پڕێکدا حاڵم تێک چوو. فشارێکی دەروونی زۆرم بۆ هات و کۆنتڕۆڵی خۆم بۆ نەکرا. دامە پڕمەی گریان. هاوڕێکانم زیاتر لێم نزیک بوونەوە و زیاتر کەوتنە پرسیار و دڵنەوایی کردنم. ئیتر منیش خۆم بۆ نەگیرە. بە کەمێک تۆڕە بوون و گریانەوە. وتم ئێوە هاوڕی ڕاستەقینەی من نین. ئێوە درۆم لەگەڵ دەکەن. ئێوە هەموو تەندروزن و دووڕوون. هەتا بە ڕوخسار پێ بکەنم لەگەڵما پێدەکەنن. قسەی خۆش بکەم قاقا دەکەن. بەڵام بە ڕۆژێکیش نەبوو ئێوە بە دڵپرسیار لە حاڵ و ژیانی من بکەن. کەسان ڕۆژێک پێتان نەوتم پەیمان هیچ کێشەیەکت هەیە؟ چۆنی؟ ئەرکرد قورسە با کەمێک باری سەرشانە سوک بکەین. یان ئەرێ پەیمان تۆ هیچ خەم و ئازار و کێشەیەکت هەیە؟ لەبەر ئەوەی ئێوە هەرگیز دڵسۆز نەبوون بۆ من، هەستان بە خەم و ئازارەکانی من نەکردووە. هەرگیز ئاوێنە نەبوون بۆ من. دەزانن بۆچی؟ چونکە ئێوە شۆ خۆم درۆزنن. بەڵێ، من درۆزن و دووڕووم. لەگەڵ خۆمدا درۆزنم، چونکە من لە پێش لێوە هەڵتۆقیوەکەم و سوراوەکەیدا، لە پشت کوڵمە بەرزکراوەکەم و بۆیەخکراوەکەیدا دنیایەک ئازاری پڕ لە خوێم حەشارداوە. لە پشت پێکەنینە درۆینەکانمدا، هەر بە درۆژ زامەکانی دڵم سواق داوە. لە پشت پۆشاکە ڕەنگاوڕەنگەکانم باوەشێک توان جو قسەی تاڵ و ترشم هەڵگرتووە. بەڵام لەگەڵ ئەوەشدا من بەڕاستی لەگەڵ خەمەکانی ئێوەدا بووم، چونکە ئێوە خۆتان ڕۆژانە هەر دەهاتنە ژوورەوە، باسباسی کێشەی ناوماڵ و منداڵ و خزم و تەنانەت هەندێک جاریش کێشەی هاوسەکانیشتان دەهێنە ئەم ژوورە. من گوێم لێ دەگرتن. هاوبەشی خەمەکانتان بووم. هەوڵی چارەکردنم بۆ دەدان. بەڵام ئێوە چی؟
یو هرگیز بدل پرسیارتان لحالی من ندکد واتان دزانی من دارو تختم هز بگر ماو سر ما ناکم واتی گیشتبون من بکم یک پیکنین و مکیاجیکو کم یک عطری خوش و دور شیباق و بریقوا ایتر دل خوش و بیکشم برزیونی شیوم نیه لدیدی ایو بختوترین کسم کاکا منیش مروف مروف هستو بیرم هیا کم یک بدنگی برزو توربونه وتم درو درو هر درو همو خریکی دروی نگل خومانو یک تریش آخر ریزو متمنو بختوری چون لسد درو بینا دکری انزام هر دروخه اواهی من روخه بیزار بوم ورز بوم لئیوشو لخوشمو لشادنوی درو کانم ایواد زن هر چی پوشاکی جوان بو روی گش بو درو ای بکان رخصاری به مکیاجی که فیلاوی شار دوا دلی خوشا بختوره ساعتی بگن مکیاش لدروی که رازاوی سر بفری به هر زیادر هیچی ترنیه سروش خوی جوانه پاکا راستا بلام کدستی ایمه دگاتی دی شیوینین چون که لراسی دوری دخین و دروی دخین ببرده ده بس ماسکو مکیاش بس فیل و درو بس ایمه پیویسه دل جنگاوی کن من پاک بکینو چون که دلکان من پیز بو پر بو لجورها ویروسی درو خیانت و قین و خو پرستی هاو را کنم که میکلیم درکوت نو واقور ما بون هر سیریان دکد مجوان لیم گرته بو همه راستی و شکن برویان دادیار بو یکی او تیپی من خان تو راز دکی من هاو راتم همو من دروزینی اوی ترویتی من داوی لبردن دکم تو راز دکی سروش خوی جوان ایمه بحالا داده بینو دی شیوینین اوی ترلیوی که هل قرتان دو با موسیطری ووتی زپی من خان خو ایمه علم غیب من پینی تو چیتا تو آخر مدیر خود دا گوری و شاب سپان نازانی لسن نوکی پی داروی تو عیسی بو هیچ کسی ناکی او رزاوی خزمیشم لشرم و طریقی دا سری داخست بو هیچی ندود تنها پیاوی کمانتی دا بو اویش هر دوله پی دستی خست بو جیر چنگو آنیش که لسر مزکی بردمی چقنده بو اویش بسر سرمان و سیری دا کن ممد بو پاش کم یک بدنگیش کن و تی اشهدو پی من خان تو راز دکی همو من دروزینین همو من بو رازی کردینی دل یکتر هر بدرو کم یک پیکنینی دروینه و خوش منو یکتری شال دخلت تینین زربه من براسی ناسین نو دل یکترو پنزه نخین سربدین راستقین کن تا سری بنراتیم بو بدوزینه و من سپاس دکم امرو من وانه یک فیر بوم براسی خوت بوم تو با اگاتی نامو بلا من او راسی جزانم که هر کس یک درو لگل خوی دا بکا ناتوانی لگل خلکیش دا رازگو بی دو کارمندی تریش لدرگاه و بیدنگ بیدنگ لیان داروانیم و جویان گرته بو هیچ چیه ندود که من هیور بوم و آنچ روشتن هورکانی تریشم چون و شوینی خویان او رجه حتا دوام تابو کس قصی نکد اتوت همو من بند کرامی نوزمان من بستراوا خو من ببرای کدینی کاری هولاتیانی و خریک کد بلا من لناخ و زور لخوش بوم اتوت زندانی بوم و آزاد کرامم باوی هرچی مهبو لخوم ده حالم رجا افشاری لسدل و درون مهبو نما خالی بو بومو لفیل و درو حسم دکت خوم دوزی و تویان تازه لدهیگ بوم حتمو مالو چو ملامیز و اوینکه زور به زوری بابت مکیاد زکانم که دتنکی خولکو لکن تورکشی هرچی زلی سر انتراکش و فریو درانم هبو کم کرده و تم سبین دیان فروش میان دیده مهجاریک بلان بروسک احساش تیک حت بمشکم دو و تم نانا امزلان شیوی هیچ کسی کتنی لبریان بکا دیان سوتینم سیرم کت کن تورکم زلی که شیوی تیانه ما بوله بریم بکم هرچون اک بخوم گیانده بازار چون دوکانی که پشاکی پشته و سی دست زلیم حل بجار دو معمولم کت فروش یارکه و تی امانه همو بخوت نیان بو کسانی ترن و تم بخومن و تی ماده موه او بکم تر بود اجمار دکمو او دست گرانش یان دیاری ما میخوت بود جنابتن پشا و تی تو تمن چنده و تم سی و حوز سال باش بونه و دوکانه و تی کسی خوم ایم انسانی انسانیش لجیانی دا قابلی حلایه جیانیش برزی منزمی زوری تیده هرگیس نا امیت نبی لرحمی خوا درگای تو بولی خوشبونی خوداشمی شکراوه بریاری که زور چاکو جیرانت داوه بلا موریا با قصه نشیوی هنده کس سردت نکاتو باکار لبریارکت نکات پشیمان نبی تو دوازار کن بلگش تیل بیده چی کسی خوم دلنیا به هر روز یک ترکیه خود بدوزی تو درنک نیه تو براوی لوی و هنگاو بنیو سیری را بردو مکه تا
تنها بو او نبی کبی کید بوانه بو ایست او دهاتود کچی خوم بو بر زور مود هر روشی کش هر چید پیویز بو وکو کچی خوم بجوری توانه هاوکارید دکم حزم دکت باوشی پیدا بکم و تیر لب آوشی بگرم ما چی رشا سپیکی بکم چون که قصکانی باوکم میخست مویاد کمن او که قصکانی بهند ور ندگرتو با قسم ندکت لدواء ایوش و کسی که نبو بدل آموشگاری که خیرم بکا منش به بیدن گلیم روانیو پرد ساوکانم بون لعاو هیچم بو نوترا تنها سپاسم کرد و جیم هشت برو مالو هاتمو.